منارەی گەورەی ئامێدی. ئامێدی. لە بی بەر چاک کردووە بەر. بەر چییە بەر؟ بەری ئەوەیە بەر. بەرد بەرد بەرد. کەڤەر. ئا بەرد. یانی بەردەکانیان چاک کردیە ئێستا ئەو بەردە کەونەکە نەمایە. بەردەکە لە هین شاخی گۆرینەوە. چەند باریکە قادرمەکە. ناتوانم سەر. قادرمەکان زۆر زۆر باریک دروست کراینە. هەر ئاوها دەبی بسوڕێ تا دەچێ سەری حەلاو. بەس مشکلەکە وەکو بچمەوە خوارێ. کاک عومەر ئێستا دەمەوێت بچمە مەکتەبی قوبەهان کە زۆر ئەوی شوێنەوارە و زۆر بەناوبانگە لە ئامێدی، دەبی لەگەڵیشم بێی و یارمەتیم بدەی. گەلە گەلەک مەمنون. هەرچەندە لە پرۆگرامەکەمدا دەمانەوێت باسی خواردن بکەین، خواردنی ناوچەکانتان بکەین، بەڵام پێویستیشە کە سەردانی هەر شوێنێک دەکەم شوێنە مێژوویەکانی ئەو شوێنەش پێویستە نیشان بدەین لەبەر ئەوەی مێژوویەکی زۆر کۆنی هەیە پێویستە نیشان بدرێت. با بڕۆین کاک عومەر. تەواو گەیشتینە لەسەر خێران. بەڵێ. زۆر زۆر تەماشای بکە ئەو مەدرەسەکە. زۆر شتم لەسەر خوێندتۆ کە دەڵێ یەکێکە لە شوێنەوارە هەرە دێرینەکانی ئامێدی. ئەوە زۆر کەون یانی کە بزانم ئەو تاریخای لە هین مزگەفتی ئامێدیە زۆر کەون ئەوە. زۆر کەونترە 1534 لە بۆ 1573. بەڵێ. کاتی دروست بوونەکەیەتی. بەرێ دەوابە جهێ مەدرەسەت زانکۆ بوون. زانکۆش بووە. زانکۆ بوون بەڵێ. با تخوا هەندێک بە ناویدا بگەڕێین تەمەشا بکەین. تەماشا بکە. با بڕۆین. چ خوێند چ بوارێک لێرە زیاتر خوێندرایە؟ هەمی زانستی بوو، ئاینی هەندەسی بوو، ئاینی بوو، جێ فەقەهان بوو، فەلسەفە، فەلسەفە هەموو تشت لێرە بوو. لێ لەو قوتابخانەیە هەموو جۆرە خوێن هەموو جۆرە بابەتێک خوێندراوە. هەموو تشت. زۆر دەوڵەمەند بووە. لە سەدەی میرنشینی بادینان میر حوسێن دامەزراوە. زانیاری باشم کۆ کردوتەوە کاک عومەر. تەماشا بکە سەرچاوە. وەنیە؟ بەڵێ. تۆزێک بزانێ. هەر باشە منیش هەی باشی منیش خراپ نییە. بەس هەبوو ما ینی زانای هەبوو بەس شانسی ئێوە نەبوو. نەخۆش نەخۆش کەوت یەکەکەیە لە ناوی چییە؟ مامۆستا محەممەد. مامۆستا محەممەد زۆر زانایە لە ئامێدی بەڵام بەداخەوە نەخۆشە کەمێک ناساغە ئیشاڵڵە لە بۆ جاری داهاتوو ئەگەرە من هاتمەوە و سەردانی ئامێدیم کرد لەگەڵ بەڕێزت دەچینە لای کاک دەچینە لای کاک محەممەدی با بچین سەردانێکی ئەو ژوورەش بکەین زۆر جوانە. کاک عومەر پرسیارێکی دیکە ئەو لە مێژە ئەو قوتابخانەیە تێک چووە یعنی ئەتو نەدیتە بە چاکرایەنێک ئەوها؟ نەدیتەوە ئەمنی منە ساڵێت هەفتەیان پیش بووە تاکو ئێستا هەبوو کۆمپانیای ئیرانی هەر دەچێک بە تۆزێک ئیشەکە ڕاستان ئیشەکەیان ڕاوەستاندیە. کۆمپانیایەکی ئیرانی هەبوو ئیش دەکرد. ئەوجا بینە پشت چاوی خۆتان لە مەکتەبێکی ئاوها بتان خوێندبێ دیمەنی پشت ئەو دیمەنەی ئەمن دەیبینم ئەنگۆش بیبینن لەسەر ڕووبارەکە هەڵکەوتووە قوتابخانەی قوبەهان. دیمەنێکی زۆر زۆر جوانی هەیە قوتابخانەی قوبەهان کەوتۆتە سەر ڕووباری ئامێدی بەرامبەریشت ناوچەی ئامێدی دیارە خۆزگە لەو مەکتەبە من بمخوێندبایە زۆر زۆر سروشتێکی جوانی هەیە ینی دڵم نایەت بڕۆم دڵم نایە بڕۆم ئێوەش سەیری بکەن. ئەڤە جهێ فەقۆ بوو فەقە خوێندنێ. یعنی خوێندنی ئاینی. بەلێ ئاینی تەڵەبە هەر لێرە خوێند ئەوە ئەوە جهێ سەفێتۆ بوو سەفی مەدرەسە نییە. باشە پۆل پۆل ئێرە پۆلی ئاینی بووە لێرە ئاینی خوێندرایە. بەلێ. ئەی کا بچینە پۆلەکەی دیکە بزانمە دی لەوێ لەو لای چ خوێندرایە لە پۆلی دووەم. ئەتوو بڵێ کو ئەوەندە جوان دروست کرایە شتی ئەوها نییە. سەیرە یعنی زۆر سەیرە. کاک عومەر پێشتر بە خۆت هاتیتیە ئێرە یانی مەسەلەن ئەوها زوو زوو بێی سەردانی ئێرە بکەیت چونکە زۆر خۆشە ئێرە. وەڵا جێمای جێمایەوە. هەرە وەڵا ئێرە درێ جێ خۆمانە ئەنگۆ هاتینە. هەمە هەموو دەی. ئەرە وەڵا ئەجا حەقی خۆیتی بێن حەقی خۆیتی.